دەین بەسی یەک بە دوایەکمان کردووە، دوای ئەوە باسی زنجیرەکانمان کردووە یان جیومەتریک سیریسمان کردووە. لێرەیە ئەگەر زنجیرەیەکمان هەبێت لەم زنجیرەیە پێکاتی بێ، ئەیەک زائیدەن ئەی دوو زائیدەن ئەی سێ ئاواهی بڕوات زائیدەن هەتا ئەی ئێن بڕوات، ئەو زنجیرەی هەمانە بمانێت چی بدۆزینەوە. بیرشتان بێت ئێمە کە باسی زنجیرەمانە کرد، باسیمانە کرد، باسی سەرجەممانە کرد، کۆکردنەوەمانە کرد، ئەمانێ بزانین چەند ڕادەیەک کۆ بکەینەوە، جوابەکەی چەند بێت. ئەگە بمانەوێت سەرجەمێک بدۆزینەوە بۆ ئێن، سەرجەمی ئێن بدۆزینەوە لە ڕادەکەی کە هەمان یانە زنجیرەکەی کە هەمانە، ئەم ئێستا لە چیەوە هاتووە؟ لە سەمەوە هاتووە. سەم یعنی چی؟ یعنی کۆکردنەوە، یعنی سەرجەم. چۆن ئەیدۆزینەوە؟ ڕادەی یەکەم کە لێرە هەمانە، یەکدان یەکەین لە یەک ناقسن ئار بە توانی ئێن بۆ سەرجەمەی کە ئەمانە بدۆزینەوە یەک ناقسن ئار. ئەمە یاسا گشتێکێتی، بەڵام ئەبێ لە بیرە بێت ئەو ئارەی کە هەمانە باسمان کرد لە پێشترە وتمان نابێ یەک بێت. کە ڕادەی یەکەممان هەبوو، بنچینەکەی کە هەشمان بوو یەک نەبوو، ئەتوانین بۆ هەر داواکراوێک بێت یان ئێنێکی داواکراو بێ بیدۆزینەوە. یەکێک لەو نمونانەی کە هەمانە لێرە ئەگەر باسی بکەین، ئەگەر بۆ نمونە شێوەیەکی ئاواییمان باتێت یان نمونەیەکی بەم شێوەیەمان باتێت، بڵێت ئەم زنجیرەمان هەیە دوو زائیدەن یەک زائیدەن یەک لەسەر دوو زائیدەن یەک لەسەر چوار زائیدەن ئاواهی بڕوات، بمانێ چەندەم بدۆزینەوە؟ هەشتەم بدۆزینەوە یان هەتا هەشتەم بدۆزینەوە. لێرەیە غەڵەتێک نەکەم کە من باسی یەکەم کە ئەڵێم بۆ ڕادەی هەشتەم جیاوازیەک لە نێوان یەک بە دوای یەکەکانە چی؟ ئەگەر ئاواهی یەک بە دوای یەکمان هەبوایە یان زنجیرەمان هەبوایە لێرەیە کە هەمانە لە یەک بە دوای یەکەکانە هەشتەم ڕادەمان ئەدۆزیەوە. ئەمە یەکەم، دووەم، سێم، چوارەم، پێنجەم ئەڕۆشتین، شەشەم ئەڕۆشتین، حەوتەم، هەشتەم. هەشتەم هەرچەندێک بوایە، ئەمان ئەو ژمارەیە ئەومەیە. بەڵام کەینە سەر زنجیرە نامانەوێت ڕادەی هەشتەم بدۆزینەوە، ئەمانەوێت لە یەکەمەوە هەتا ڕادەی هەشتەم کۆیان بکەینەوە ژمارەکان کە کۆمان کردەوە. بزانین چ ژمارەیەکمان دەستەکەی لەو کۆکردنەوەیە. ئەوە جیاوازیەکەیە، جیاوازی هەرە گرنگەکەشە لە نێوان یەک بە دوای یەک و زنجیرەکانە. ئەگەر لێرە سری یاساکەش بکەین، ڕادەی یەکەممان هەیە، ئەمە ئەی یەکە، تاکە نەزانراوی کە نیمانە کە لێرەیە چی؟ ئا کەواتە جیاوازیەکانی بدۆزینەوە. جیاوازی ئەگەر یەکەمدانە بکەین ئەکاتە یەک دابەشی دوو. ئایا یەکسانە بە یەک لەسەر دوو دابەشی یەک؟ حەرەکاتە یەک لەسەر دوو. ئایا یەکسانە بە یەک لەسەر چوار دابەشی یەک لەسەر دوو؟ بەڵێ، حەرەکاتە یەک لەسەر دوو. هەر هەموویان ئەکاتە یەک لەسەر دوو، کاتە ئار. ئەمە ئاریشمان دۆزیەوە. بۆ ئەوەی ڕادەی یان سەرجەم بدۆزینەوە هەتا ڕادەی هەشتەم، بەم شێوەیە ڕاستە سەرجەم بدۆزینەوە هەتا ڕادەی هەشتەم ئەکاتە دوو، لێکدانی کە لەگەڵ ئەم ئارشی کە هەمانە یەکسان نییە بە یەک، یەک لەسەر دوو یەک نییە، نیوەیە، ئەکاتە یەک ناقسن یەک لەسەر دوو بە توانی چەند؟ ئێمە هەشتە، کەواتە بە توانی هەشت دابەشی یەک ناقسن یەک لەسەر دوو. لێرەیە ئەگەر ئەم کۆکردنەوە و لێدەرکردنە بکەین، نامەوێت کات بکوژم لەسەر کۆکردنەوە و لێدەرکردنەکە، بەڵام ئەکاتە چەند؟ ئەکاتە 255 دابەشی 256. یان دوو بە توانی هەشت دەکاتە 256، یەک ناقسی یەک لەسەر 256 ئەکاتە ئەمەی کە لێرەیە هەمانە. ئەشتوانیت خۆت بیکەیت ئەمە لێرەیە کە دۆزیتە تۆ ژێرەی هاوبەشیان بۆ ئەدۆزیتەوە. ئەمەی تریژەکاتە چەند؟ ئەکاتە یەک لەسەر دوو. کەواتە جوابەکەی کە دەستمان ئەکەوێت ئەکاتە دوو زەربی ئەلێرە بینوسین، ئەکاتە چەند؟ ئەکاتە دوو، لێکدانیکە ئەم دوویەتە سەرەوە کە ئەکاتە 255 زەربی 256 زەربی دوو. ئاخیراً جوابەکەی ئەکاتە چەند؟ ئەکاتە ئەمانە دابەش ئەبن 256 دابەشەوی بەسەر دووە، دابەشەوی یان بەسەر دووەکەی تریەکە لێرە هەمان ئەکاتە 255 دابەشی 64. کەواتە ئەگەر دوو زائیدی یەکی کەی، زائیدی یەک لەسەر دووی کەی، زائیدی یەک لەسەر چواری کەی، دوای ئەوە چەند؟ بۆ نمونە ئەمە چەند؟ چوارە پێنجەم دانە چەند؟ دوای شەشەم ڕادە، حەوتەم ڕادە، هەشتەم ڕادە، هەر هەموویان کۆ بکەیتەوە، ئەم جوابت دەستەکەوێت.